کاتی ئەوەیە یەکێک لە باشترین مۆبایلەکانی ساڵی 2019 بۆ گەیمین تاقی بکەینەوە یاواتە بۆ یاریکردن. ئایا بزانین ئاستی ئەو مۆبایلە بۆ یاریکردن چۆنە و ئایا شایانی ئەوەی پێی بڵێن یەکێک لە سێ باشترینەکەی ساڵ بۆ یاریکردن؟ تا کۆتایی بینەرێ ڤیدیۆیە بە و هەروەها بیرت نەچێت دایکی ڤیدیۆکە بکەی بۆ ئەوەی بگاتە لای زۆرترین کەس. دووبارە سڵاوی وەختان لەبێت. من پێشەنگم پێشەنگ جەمالەکە میشە لە چەنالی یوتیوبی ڕۆڵان بینەوە. وەزانم ڤیدیۆکان دوا کەوت بە جدی چەند ڕۆژێکە زۆر نەخۆش بووم، بەڵام بەخێرە دەستکەین بە ڤیدیۆکە لەبەری مۆبایلەکە کەمێک ئاڵۆز و مۆبایلێکی گەیمین و تایبەتمەندی زیادی هەیە. نامەوێت زۆر لەسەر قسەکان و ڕوونکردنەوە بڕۆم. لێرەوە من سپاسی کاگە محەممەد بکەم کە مۆبایلەکە هی ئەو مۆبایلەکەی کڕیەوە پێش ئەوەی خۆی بەکاری بێنێت ناردوێتی بۆ من، وتی ئەمەوێت تۆ ڤیدیۆی لەسەرکە یەک و دڵسۆزیەک. وهەروەها هیوادارم ئەمە هاندانێک بێت بۆ ئەو کەسانی کە مۆبایلێکی دەگمەنە کڕن، بزان کە ئێمەش پێویستە پاکەتی مۆبایلەکان بکەینەوە. لە ئێستادا سپۆنسەرێکی وامان نییە کە مۆبایلەکانمان پێ بدات. بۆیە هیوادارم لەوە تێبگەن کە مۆبایلێکی گرنگتان کڕی لای ئێمە بیکەنەوە، چەندە سوودی بۆ کەسانی دیکەشە بێت جگە خۆتان. لێرەوە سوپاسی کاکە محەممەد ئەگەین بۆ دڵسۆزیەکەی و با دەستکەین بە کردنەوەی پاکەتی مۆبایلەکە. لە سەرەتای کردنەوەی پاکەتی مۆبایلەکەدا ئەمەوە بڵێم کە ئەم مۆبایلەکە کاکە محەممەد کڕیوێتی دەسکەکانی یاریکردن، واتە گەیم پادەکانیشی لەگەڵدایە و لە ڤیدیۆی داهاتوو کە تایبەتی ئەکەین بە یاریکردن و تاقیکردنەوەی مۆبایلەکە بە گشتی تا ئەم دەسک و شتەکانیشی تاقیکەینەوە بەگشتی. بەڵام ئەمەوێت لە ئێستا تەنها ناسانێکی سەرتایی بۆ مۆبایلەکە و باسی مواسەفاتی مۆبایلەکە و تایبەتمەندەکانی مۆبایلەکە بکەین. لە سەرەتادا مۆبایلەکە بینین بە ڕەنگی ڕەش و هەروەها سەوزێکی کاڵ، واتە سەوزێک بە شێوەی سێبەر کە تیدا دەردەکەوێت. باز جار باسی دیزاینی مۆبایلەکە نەکەین و بەردەوامی لە کردنەوەی پاکەتی مۆبایلەکە. لێرەدا ڕێنمایەکان و چەند شتێکی دیکە کە گرنگ نین و لێرەدا کڤەر یاخود پارێزەری مۆبایلەکەمان هەیە. بەڵام بیرمان نەچێت ئەگەر بمانێت گەیم پادەکان تاقی بکەینەوە، پێویستە کڤەر یاخود پارێزەری کۆمپانیاکە جیابێت لە کڤەری گەیم پادەکات یاخود دەسکەکان. لێرەدا ئەداپتەرێکمان هەیە کە توانای بەرگاویکردنەوەی خێرایی هەیە و پاشان دەڵێن کە توانای بەرگاویکردنەوەی مۆبایلەکە چۆنە. و بزانین ئەم بۆکسە بیرمان نەچێت کە لەبەری مۆبایلەکە ناوی بلاک شارک دوی پرۆیە. مۆبایلی بلاک شارک دوی پرۆ هەموویان بەم شێوەیە ئەم زیادکراوە لەسەر بۆکسەکانیان هەیە بە مانای شارک، یاخود بڵێین ئاژەڵی ناو دەریاکە بە مانای شارک دریتر لای خۆمان قرشی بیاڵن بە عەرەبی. لێرەشدا گەیمپادێکی دیکەمان هەیە کە ئەمە هی بەشی چەپێتی. دواتر تاقیەکەینەوە کە شێوازی یاریکردن بەم گەیمپادانە چۆنە لە ڤیدیۆی داهاتوو هەڵەی بەتەواوەتی دڵنیای بکەمەوە. و ئەمەش کێبڵی بارگاویکردنەوەیان چۆن بڵێ کێبڵی تایپ سیە بۆ بارگاویکردنەوەی مۆبایلەکە بە خێرایی و هەروەها گواستنەوەی داتا لە ڕێگەی مۆبایلەکە و بۆ کۆمپیوتەر و هەروەها بە پێچەوانەشەوە. با دەستکەین بە باسی دیزاینی مۆبایلەکە ئەمانە کەمێک بخەینە ئەو لاوە لە بەشی دوای مۆبایلەکە دەست پێکەین. وەک ڕوونا لە مانگی 8 ساڵی 2019دا مۆبایلەکە دەستکرا بە فرۆشتنی. بەشی پێشووی مۆبایلەکە کامل شوشەیە و هەروەها بەشی دواوی و چوارچێوەکەی ئەلمنیۆمە. و هەروەها لە بەشی دواوە خاوەنداری دوانە کامێرایەک و فلاشێک دەکات. و هەروەها بیرمان نەچێت کە ئەم لایەتە ئەڵیدیانە لەخۆ دەگرێت لە کاتی کارکردن و گەیمیندا دادەگەرسێت بە پێویستی خۆت و هەروەها یاخود بیویستی خۆشت زۆرجار لە کاتی تەشدا دادەگەرسێت ئیتر ئەتوانی وەفی کە یا ئەوەنیکەی ئەویان نازانم جاری مۆبایلەکەم تاقی نەکردەوە نامەوێت لە خۆمەوە قسە بکەم. وهەروەها وەکوتمان بەشی پێشووی بەتەواوەتی شوشێ و لە بەشی سەرەوە کامێرەیەکی سێڵفی لەخۆ دەگرێت. بەڵام ئەوەی من زۆر بەدڵمە لە مۆبایلەدا لە جیاتی ئەوەی نۆچێت بە مۆبایلەکە زیاد بکرێت، بەڵکو پەرچەمەکەی بەتەواوەتی هێشتۆتەوە لە بەشی سەرەوە و نەچوو نۆچێکی بۆ دانێت، پەرچەمێکی بڕاوی بۆ دانێت بۆ ئەوەی ڕوونمایەکی زیاتر دەست بکرێت، بەڵکو ڕوونمایەکی گشتی پێدایە لەگەڵ پەرچەمێک لە بەشی سەرەوە و کامێرەی سێڵفیەک. وهەروەها لە بەشی خوارەوە دەرچی بارگای بوونەوە. و هەروەها شتێکمان بیر نەچێت ئەم مۆبایلە ئەگەر مانەی بیستۆک بەکاربێنین، بیستۆکەکە هەبێت لە جۆری تایپ سی بێت یاخود لە ڕێگەی ئەداپتەرێکەوە چۆن بڵێیت بیستۆکەکە یاخود سەماعەکەی خۆت بەکاربێنی. و هەروەها لە بەشی ڕاستدا دوگمەی پاوەر یاخود هەڵبوونمان هەیە. و جگە دوگمەی پاوەر و هەڵبوون دوگمەی شارک یاخود شارک سپەیسمان هەیە کە ئەم دوگمەیە سەرخوارەکە دواتە سلایدە. ئەگەر بهێنی بیبین بۆ بەشی سەرەوە ئەوە شارک سپەیس سپەیسدا ئەگرسێت کە تایبەتە بە دۆخی گەیمین و دۆخی یاریکردن. و هەروەها لە بەشی چەپیشدا دوگمەی ڕێخستنی دەنگەکانمان هەیە. بەگشتی ئەمە مۆبایلەکە بوو. دواتر باسی تایبەتمەندەکانی مۆبایلەکە ئەکەین، ئاخۆی ئایا مۆبایلەکە شایانی کڕێنێ یاخود نا، بەگشتی باسی ئەکەین. بەڵام بیرتان نەچێت ڤیدیۆی داهاتوو تایبەت ئەکەین بە یاریکردنی مۆبایلەکە و هەروەها تاقیکردنەوەی مۆبایلەکە بەگشتی. و هەروەها شتێکی دیکەمان بیر نەچێت کە پەنجەبۆری ئەم مۆبایلە کەوێتە ژێر ڕوونما واتە لە ژێر ڕوونماکەیدا جێگیر کراوە. و هەروەها
شتشتی کی دیگه من بیشتر لکانی دیزاین که دا دو آن بلند قوی موبایل نپیاده باشی سر خواره و بالکو اکیدو باشه کانی پیش او بوی که تو کات کیاریه که ام دنگان راست خبر و گیه کانی تو بر ریب که بید و حتی اگر برونی بیام بلند قوی کانی لیرو لیریا لباسی راست و چپ لکاتی یاری کردند داد دنگ کانی راست و چپ باشه یه استیریو بود چی اکات و با جدی تایمت مدتی زور زد گرینگی تی ابو یاری کردند بوی امید بیکم با دو ویدیو چون که امید زیاده دوخی گیمین لفیدیو دوم دا بس کم که لفیدی دعاتوا انشالله باسی کنم. وشته که دیگه من بیم نشید که کفری تایمت با گیمین که وقتی یاری کردند وارو گیم پادی دوم باشه چپ و راست لهر دولا و گیم پادی هم موبایل. او آخرین فیلم دعاتو که انبوکسی یا خود کنوی پاکت بود و آن اکنون تاقی کنوی یاری کنیش هر بعد دست که خوی اکنون بوده هیوادارم بینری ویدیو دعاتو بن اگر ویستن او ویدیوی درست بکم او لایک کی ام ویدیوی بکن بوی ویدیو دعاتو بگات لایک زود ترینگز با احساس چین لایک تایبت من دکانی موبایل که داری تایبت من دکانی موبایل که و دیار موبایل که تایبت من دکانی زور زور آلوزن لچه موبایل کی آسایون نورمال دا و ام موبایل اوی تایبت که تایبت با گیمین و رو چندین تایبت من دی نوازی و درست کرا و یا خود بو زیاد کرا و بکات یاری کرنو گیمین بلا موی گرنگ لم موبایل دا کش موبایل که 205 گرام و رو استوری موبایل که بریتی ل 8.8 میلی متر و اگر بین سر بشی ناوکی موبایل که لروی ناوکی موبایل که و چهار سر کری موبایل که بریتی ل سناب دراگون 855 پلاس و رو به یکی رونمای ادرینو 640 و که کوی خیرایی یان لری ناوکه کانی بریتی ل 2.96 گیگاهرتز لبیگی انتوتو نزیگی 465 هزار خالی بدست هنه و که لعاستی لصدانه وشتی موبایل کانی جیان باشترا جوری برگه که بریتی ل 3.0 که جوری برگه 3.0 جوازی لگل جوری 2.0 بریتی ل 180 خیرایی لچاو برگی 2.0 و هر وها لکاتی یاری کردن لصدا 27 خیراتر یارکان لانش دکات یا خود اچه لسر یارکانو لصدا 27 باشتر توانه یارکانت بود درخات و هر وها امجوری کلی امی رامی 12 و هر وها برگی 256 گیگا بلان برامی 8 تش بردست لبازارکانی کردستان تأکید نیم بلان بو بازارکانی جهان رامی 8 و رامی 12 بردسته بر واشتی گرینگ یم موبایل او یک لکاتی یاری کردن دا اگر موبایل کش ترسی گرم بودت لی هیا و لی مترسا چون که وگر خری سار کروی لیکویت سی پلاسی لسر جگیر کرا و که کمپانیا که دلین لدوخی جگیری دا همیشه پلی گرمی لچوارده پلی سدی را دگری یا خود بزودترین کات لکاتی گرم بون دا دیگرین انتو با چوارده پلی سدی که لناوی موبایل که دا دوخی یا خود سیستمی کی سار کرو دا را و با سار کنوی موبایل که و رگری کردنی لگرم بونی موبایل که وروابیر من نشد موبایل که خوانداری لدوانه بلندگوی کی استیریو دکات کردنگ کانی راست و چپ من با جا کاته و اگر بیستوک یا خود سماعش من لانه بید دیاره کار با برای من شوتم نای برم بلا باب چین سر باسی رونمای موبایل که پیشوی باسی رونمای موبایل که بکم باسی اوه کم کبیر تان نشد لکیم ویدیوی بکن با اوی ویدیوی داتو درست کم در باری یاری کردنی موبایل که وارو اتاقی کرنوی گشتی موبایل که ام ویدیوی تایبت کم بناسانی موبایل که رو و هر وها باس کرنی تایبت مندکانی موبایل که باب چین سر باسی رونمای موبایل که لباسی رونما دا رونمای کی 6.39 اینجی لسر جگیر کراو لجوری امولده و درست کرای کمپانی سامسونگ وارونی رونمای کی فول اچ دی پلاس او 3 پیکسلکان بریتیا لا 403 پیکسل لا هر اینجی کی رونمای کی دا کلا صدا صاد لا موبایل کان تر خیرات روا تا اما موبایل کات دس لا چومبلی دس لا رونمای موبایل کات دري با خیرایی یا خود لر لری خیرایی 240 هرتز ولامی پنجی تو یا خود ولامی کلیکه تو آیات و کل صدا صد ل موبایل کانی تر دیکه خیرات رو آتا اگر موبایل کی تر خیراب ل تاش یا خود دست لیدان دا ام ل صدا صد لو خیرات را کد 240 هرتز لر لری خیرایی که یتی بود دست لیدان و ولام دانوی هستیاری کی مورو عشته یگرینگ تری امر معبرتی ل مودای فراوانی دست لیدانی کبریتی ل 0.3 میلی متر واتا امش ته تانګ یانم شته کا باشی واتا اگر رونمای موبایل کې کادي لب چوکترین خالص دا اي دسه جولینین لکاتي یاري کدن دا هول له فيديو دا تو باشتر رونی بکم کاتي لکاتي یاري کدن دا دسه جولینین هاندې له رون ما کان مودای فراوانه کې ان بونمونه لره بو اره کدسه جولینی تنیا به یک جول حساب یکات بلم اول مودای 0.3 ملی متر دا هاز به جولای د سکان تو کات کا ورګي زیاتره پی بخش لکاتي یاري کدن دا ور وه لکاتي جولاندنی کامیره یاری کند ورژه که زور زور زیادتر نرمیه که زور زور جوانتر پیه بخشه و رو عشده گرنگ هیتری امرون مایه دی سی پی آی سری یکی لصد اصد و نوی که آسی رخصنی در رنگکانه تی و رو گنجاندنی رون ماکیه تی لصد اصد و نو گنجاو تر لچاو رون ماکانی دی کده نک لچاو رون ماکانی ترده دا بلام دی سی آی پی سری یکی لصد اصد و نوی که رخصنی رنگکان و گنجاندنی رون ماکیه لگل دوخه کنده و رو دوخ یاری کردن توانه چندین تایبت مندی دی
دیکە بەدەست بێنی لە کاتی دۆخی یاریکردنەکەیدا بۆ نمونە لە دۆخی یاریکردندا شتێکی گرنگی دیکەمان هەیە کە ئەتوانیت تایبەتمەندی زیاتر بەدەست بێنیت بە زەختکردن یاخود پرێسکردنی زیاتر لەسەر ڕوونماکە. واتە تۆ چەندە زیاتر زەخت لە ڕوونماکی بکەیت، ئەم ئەتوانیت بۆ شێوەیە تایبەتمەندیەکی زیاتر بۆ ئەو دۆخە زیاد بکەیت کە ئەگەر بۆ نمونە بە زەخت دەستنی بە بەشێکی ڕوونماکەدا ئەو تایبەتمەندیەکت بۆ ئەنجام بدات کە ئەوە شتێکی ناوازیە لە زۆربەی مۆبایلەکانی ئێستادا بوونی نییە. وەروە پارێزەری چاو لە تیشکە زیان بەخشەکانی نەوەی دووەمی هەیە و هەروەها شوشەی پارێزەرەکی بریتیە لە گۆرە لای نەوەی ششەم کە جەشوخت و شکانە بۆ بەرگریەکی زۆر زۆر باش. وەروە دۆخی HDR یاریکردن، واتە دۆخی HDR گەیمین لە مۆبایلەدا یاخود لە ڕوونماکەدا جێگیرکراوە دیسان. وەروە بیرمان نەچێت پەنجەمۆر یاخودکردنەوەی ئاسایشی مۆبایلەکە دیسان لەژێر ڕوونماکەیدا جێگیرکراوە. ئێستا بابینە سەر باسی کامێرەی مۆبایلەکە، بەڵام ببورن کە زۆر زۆر لەم ڤیدیۆیەدا مۆبایلەکە زۆر تاقی ناکەمەوە. ئەمەوێ زیاتر جێخت لەسەر ئەوە بکەمەوە کە تایبەتمەندیکانی مۆبایلەکە باس بکەم، چونکە ئەگەر بوێت مۆبایلەکە تاقی بکەمەوە بە جدی کاتێک زیاتری ئەوێت بۆ یەخەمە ڤیدیۆی داهاتوو تاقیکردنەوەی مۆبایلەکە بەگشتی. بۆ ئێستا ببینە سەر باسی کامێرەی مۆبایلەکە لە بەشی دووە خاوەنداری دوانە کامێرەی دەکات کە کامێرا سەرەکیەکەی 48 مگاپیکسڵە و دروستکراوی کۆمپانیای سۆنیە و تێکرانەوەکەی 1.8. وەروە کامێرەی دووەم 12 مگاپیکسڵە و تایبەتە بە وێنەی تەلەفۆتۆ یاخود 2x ئۆپتیکاڵ زووم. وەروە توانێت تۆمارکردنی ڤیدیۆکەی لە بەرزترین ڕوونیدا بریتیە لە 4K بە چرکێنەری 60 وێنە لە چرکەیەکدا. وەرە دۆخی سلۆو مۆشن توانایەکی بەرزی یاخود توانایەکی ئازبەرزیە لە چاو مۆبایلەکانی تر کە توانای گرتنی 1920 وێنەی هەیە تەنها لە یەک چرکەدا لە دۆخی سلۆو مۆشندا. وەروە کامێرە سێڵچەکەی 20 مگاپیکسڵە و تێکرانەوەکەی بریتیە لە 2.0. هەرچی دەربارەی باتری مۆبایلەکەی، باتری مۆبایلەکە 4000 میلی ئەمپێرە و بەرگاویکەرەوەی مۆبایلەکە کە لە جۆری تایپ سیە توانای هەیە بە خێراییەکی گونجی مۆبایلەکە بارگای بکاتەوە کە توانای بارگای بوونەوەکەی بریتیە لە 27 وات بارگای بوونەوە بۆ باتریکی 4000 میلی ئەمپێری. بەجدی گونجاوە باتری ئەم مۆبایلە ئەوی شەگەڕێتەوە بۆ چەند شتێک کە هۆشیارێکی یاخود زیرەکیەکی دەستکردی زۆر زۆر ئازبەرز لە مۆبایلەدا جێگیرکراوە کە بەجدی ئەتوانم بڵێم 4000 میلی ئەمپێر غەدر نیە بۆ مۆبایلێکی گەیمینی لەم جۆرە، چونکە تۆشیارێکی زۆر زۆر لە ڕادەبەدەری هەیە لە چاو مۆبایلەکانی دیکەدا بۆ سەرف نەکردنی وزە. وەروە ئەو پارچانەی کە لەسەری جێگیرکراوە بە جۆرە جێگیرکراوە یاخود واگۆنجێراوە کە وزەیەکی کەمتری پێویست بێت لە کاتی ئیشپێکردن و کارپێکردنی مۆبایلەکەدا. و بیرتان نەچێت بە جدی لایک ئەم ڤیدیۆیە بکەن، بیرتان نەچێت بۆ ئەوەی بگاتە زۆرترین کەس ڤیدیۆکە. وەروەها بۆ ئەوەی ڤیدیۆی داهاتوو تاقیکردنەوە مۆبایلەکە ئاستی گەیمینی چۆنە، ئاستی کامێرەی چۆنە، ئاستی دەنگی چۆنە، ئاستی یاریکردن و گەرمبوونی مۆبایلەکە چۆنە، ئاستی باتری چۆنە. ئەگەر ویستان هەموو ئەم شتانە لە ڤیدیۆی داهاتوودا ببینن، لایک ئەم ڤیدیۆیە بکەن. وەروە لە کۆمنت بۆم بنووسن کە ئەتانەی ڤیدیۆی داهاتوو بکەین. ئەمە گرنگترین تایبەتمەندەکانی مۆبایلی بلاک شارک 2 پرۆ بوون کە مۆبایلەکە لە مانگی 8 ساڵی 2019 واتە ئێستا بۆ بەپار بڵاوکرایەوە و دەستکرا بە فرۆشتنی. ئەمە گرنگترین شتەکان بوو دەربارەی مۆبایلەکە. نامەوێت ڤیدیۆکە زیاتر درێژ بکەمەوە، بە جدی تایبەتمەندی زیاتری هەیە، بەڵام ئەگەر باسی بکەم بە جدی ڤیدیۆکە درێژ دەبێتەوە نامەوێت بینەر بێزار بێت. چاوەڕوانی ڤیدیۆی داهاتوو بن، بیرتان نەچێت ڕای خۆتان دەربارەی ئەم ڤیدیۆیە بڵێن، وەروە ڕای خۆتان دەربارەی مۆبایلەکە بڵێن. بۆ ئێوە ڤیدیۆکە زیاتر و زیاتر درێژ نەکەمەوە تا ڤیدیۆیەکی تر لە چەنەڵی یوتیوبی بیرۆڵام نەبیننەوە. سپاردەیەک بن و خواگەدارتان بێت.